هەمووتان بەخێر بێن. ئێمە گفتوگۆیەکی کراوە ئەکەین، کۆڕ نییە، مەسەلەن ئێمە لە کاتێکا دەست پێ بکەین و لە کاتێکا تەواو بێ یان تەنیا قسەکەرێک هەبێ، ئێوە هەمووتان بەشدارن. ئێمە مەبەستەکەشمان ئەوەیە چۆن گفتوگۆ لە ناو کۆمەڵگەیا دروست بکەین، چۆن بەشدار بین وەکو تاک، وەکو گروپ. زیاتر مەبەستەکەمان ئەوەیە چۆن لە کۆمەڵگەیەکی دیموکراتە لە خوارەوە چۆن ئینسان بەشدارە بێ وەکو تاک. چونکە ئێوە ئەزانن ئێستا لە ئەوروپا ئەو کۆمەڵگە دیموکراتیەکانی ئەوروپا لە خوارەوە دیموکراتیەت هەیە، خەڵک بەشدارە لە هەموو شتێکا، مەسەلەن شارەوانیەکان دایم لە کۆبوونەوەیان لەگەڵ خەڵکا یەنە ناو گەڕەکەکانەوە لەگەڵ خەڵکا دانیشن موشکیلەیان چییە هی کۆمەڵایەتی هی ژینگەیی هی پەروەردەیی. تۆ سەیری کەی گفتوگۆ لە بەینی ژن و مێردێکا کە ئەچنە ناو جێگەیەکەوە بە جدی نییە یانی لەسەر ئەوەی چۆن نانەخۆن چۆن تام لە خواردنە بینن چۆن مناڵ پەروەردە ئەکەن چۆن ماڵەکە ڕازیەنەوە. ڕەنگی جوان هەڵبژێرێت و یا با بڵێین مومارەسەیەکی ئەزموونێکی زۆری لەم بوارە هەیە، دیارە فەرقێکی ئەوتۆی نییە لەگەڵ یەکێکی کە کە لە بوارێکی کە ئەزموونێکی چڕتری هەیە، ئەوە نییە بڵێ وەڵا ئەمە هونەرمەندە و من ئەو بەرزە نرخێنم ئەوی کە فەرامۆشەکەم.